جارێ چیتر هەوڵەکانی نووسینەوەی دەستور سەری هەڵدایەوە و لە ماوەی ڕابردوو چەندین جار لێژنەی تایبەتمەند بە نووسینەوەی دەستور لە ناو پەرلەمانی کوردستان و دەرەوەی پەرلەمان پێکهێنرا. ئەندامێکی لێژنەی نووسینەوەی دەستور دەڵێت لە ساڵی 2005ەوە هەنگاو بوو نووسینەوەی دەستور نراوە، بەڵام تا ئێستا هەرێمی کوردستان خاوەنی دەستوری خۆی نیە. دەبوایە هەرێمی کوردستان لە ساڵی 1992ەوە خاوەنی دەستوری خۆی بووایە. یەکەم هەڵبژاردن دەبوایە کۆمەڵەی گشتی بۆ کۆمەڵەیەکی گشتی جەمعیەکی عامە بۆ دامەزراندنی دەستوورێکی مەدەنی بۆ هەرێمی کوردستان ئامادە کرد بە و دەنج دەستەردابایە و بخرابایە ڕفراندۆم و ڕاپرسی گشتیەوە، بەڵام بەداخەوە ئەوە نەکرا. لا دوایین هەوڵی ئامادەکردن و نووسینەوەی دەستور پەرلەمانی کوردستان لە 6 ساڵی ڕابردوو خوێندنەوەی یەکەمی بۆ کرد. دواتر بەهۆی تێبینی و ڕەخنە و دەوڵەمەندکردنی ئەو دەستورە لێژنەیەکی 21 کەسی پێکهێنرا. دواتر بەهۆی کێشە و ناکۆچی نێوان لایەنە سیاسیەکان جارێکی تر کارەکانی ئەو لێژنەیە پەخرایەوە. بەداخەوە ئێمە تا ئێستا لە هەرێمی کوردستان خاوەنی دەستوری خۆمانین. لە کاتێکدا لە دەستوری عێراقیا ئەو مافەمان پێدراوە کە وەکو هەرێمی کوردستان خاوەنی دەستوری خۆمان بین. بەڵام دەستور کام دەستورە ئێمە خاوەنی بین؟ ئێمە پێویستە بیر لە دەستورێکی گەلپەسەند بکەینەوە، نەک دەستورێک کە ئەو حیزبانەی لە دەسەڵات بن بێن بڕیار لەسەر ئەم دەستورە بدەن، چونکە دەستور بۆ هەموو وڵاتدا ئەندێ، نەک بۆ حیزب و بۆ لایەنێک. لا دوای ڕاپەڕینی ساڵی 1991 هەوڵی نووسینەوەی دەستور دەدرێتن و تا ئێستاش چەندین جار لێژنەی تایبەتمەند پێکهێنراوە لە پەرلەمانی کوردستانیش هەنگاوی بۆندراوە، بەڵام تا ئێستا هەرێمی کوردستان خاوەنی دەستوری خۆی نییە و لەم خولەی پەرلەمانی کوردستانیش هەوڵێک هەیە بۆ ئەوەی دەستورێک بۆ هەرێمی کوردستان ئامادە بکرێت. قارەمان زۆهر، کورد سەعد نیوز، هەولێر.